ڕێوڕەسمی حەفتە ئەمین ساڵ ڕۆژی شەیدانی کوردستان لە بنکەی دەفتەری سیاسی حیزبی دموکرات بەڕێوە چوو. ڕێوڕەسمی دەیخاکە لێوە حەفتە ئەمین ساڵ ڕۆژی شەیدانی کوردستان لە سێ بڕگەی جیاوازی ئامادەبوون لەسەر گوڵگۆی شەیدان، کردنەوەی پێشانگای وێنەی شەیدان و ڕێوڕەسمی دەیخاکە لێوە لە ساڵۆنی گشتی ڕێوڕەسمەکانی حیزبی دموکرات بەڕێوە چوو. ڕۆژی پەنجشەمە کاتژمێر نوێی بەیانی ڕێکەوتی دەیخاکە لێوەی 1396 هەتاوی ڕێوڕەسمێکی تایبەت بە بۆنەی دەیخاکە لێوە ڕۆژی شەیدانی کوردستان لە بنکەی دەفتەری سیاسی حیزبی دموکراتی کوردستانی ئێران بە بەشداری مستەفا هیجری سکرتری گشتی حیزبی دموکرات و ئەندامانی ڕێبەری و کادر و پێشمەرگە و میوانان و بنەماڵەی شەهیدان بەڕێوە چوو. ڕێوڕەسمەکە لە بڕگەی یەکەمدا بە ڕێژەی نزامی پێکاتوولە چوار دەستەی هێزی پێشمەرگەی کوردستان لاوان، ژنان و دەورەی سەرەتایی بەرەو گوڵگۆی شەیدان دەستی پێکرد و لەسەر گوڵگۆی شەیدان دوو سرود لە ژێر ناوەکانی ئەی شەهیدان و مەڕێژن بۆم فرمێسکی خەم لەلایەن هێزی پێشمەرگەوە پێشکەش کران و دوا بەدوای ئەوە مستەفا هیجری سکرتری گشتی حیزبی دموکرات لەگەڵ خاتوو هێرۆ جەڵدیانی هاوسەری شەهید سەروان چەکۆ ڕەحیمی تازە گوڵینەی ڕێز و وەفاداریان لەسەر گوڵگۆی شەیدان دانا. پاشان پێشانگای وێنەی شەهیدان لەلایەن مستەفا هیجری سکرتری گشتی حیزبی دموکرات و نەرمین خزری هاوسەری شەهید کەماڵ خزری شەهیدی ڕاسان بەڕووی بەشدارانی ڕێوڕەسمەکە کرایەوە. لە بڕگەیەکی دیکەی ئەو ڕێوڕەسمەدا و ساڵۆنی گشتی ڕێوڕەسمەکانی حیزبی دموکراتی کوردستانی ئێراندا ڕێوڕەسمی دەیخاکە لێوە بە پێشکەشکردنی سروری نەتەوەی ئێرەقی بوو، ڕاگرتنی چەند ساتێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاکی سەردەم شەهیدانی ڕێگەی ڕزگاری کوردستان دەستی پێکرد. پاشان بە بۆنەی ڕۆژی شەهیدانی کوردستانەوە حەسەن شەرەفی جێگری سکرتری گشتی حیزبی دموکراتی کوردستانی ئێران چەند وتەیەکی پێشکەش کرد. شەرەفی لە بەشێکی قسەکانیدا باسی لەوە کرد کە قازی محەممەد ئەگەرچی کەسایەتیکی ئاینی بوو بەڵام لە هەمان کاتدا کەسێکی نەتەوەیی و دموکرات بوو کە لەو سەردەمەدا کۆمارێکی بە مۆدێرنترین بیری پێشکەوتووانە و دموکراتی پێکهێنا و ناوی ژێکاف و حیزبی دموکرات و کۆماری کوردستان و پێشەوا ئاوێنەی یەکتر بوون. شەرەفی هەروەها باسی لەوە کرد کە کۆمار و پێشەوا بۆ کورد چەندین سەمبولی وەک سروودی نەتەوایەتی ئەیڕەقیب ناوی پێشمەرگە و ئاڵای کوردستانی بەیادگار بەجێهێشت کە ئەمڕۆ نەک هەر لە کوردستانی ڕۆژهەڵات بەڵکو لە هەموو پارچەکانی کوردستان ڕەمزی نەتەوەیی کوردن و پیرۆزی خۆیان پاراستووە. دواتر سرودێک لە ژێر ناوی شەهید لەلایەن کۆڕی موزیکی حیزبەوە پێشکەش بە بەشداربووان کرا. پاشان پەخشانێک لەلایەن شاعری پێشمەرگە مامۆستا بێبەش لە ژێر ناوی پەپولا پێشکەش کرا. ڕێوڕەسمەکە بە پێشکەشکردنی سرودێک لەلایەن هونەرمەند غوڵام فاتحیەوە لە ژێر ناوی قازی محەممەد کۆتایی پێهات.